سلێمانی و پێشنیارمان شێنە عوسمان مان لەگەڵدایە. شێنە سڵاو لێبێ و بەیانیت باش ئەمڕۆ کار و چالاکیەکانی سلێمانی چین؟ بەڵێ لارا، بەیانی تۆ بینەرانی کێنن باش. دیارە ئێمە ئێستا لە پەیمانگای تەکنیکی کوردستانین. ئەمڕۆ لێرە بە هاوبەشی پەیمانگای کۆمپیوتەری ئەهلی فستیڤاڵێکی نێودەوڵەتی ئەنجام دەدرێت بۆ فێرخوازان لە بوارەکانی کۆمپیوتەر و تەکنەلۆژیای زانیاری. من قسەی زیاتر ناکەم لەسەر فستیڤاڵەکە، دەچمە لای بەڕێز مامۆسا ڕێبوار و تەبێژی فستیڤاڵەکە. مامۆسا، بەیانیت باش، پێمان بڵێیت ئەم فستیڤاڵی ئەمڕۆتان چەند چالاکی لە خۆی گرتووە و بە بەشداری کێم چالاکیانە بەڕێوە دەچێت؟ سەرەتا بەیانی ئێوە هەموو بینەرانی ئازیز شاد، ئەم فستیڤاڵە لەلایەن پەیمانگای تەکنیک کوردستان بە هاوبەشی لەگەڵ پەیمانگای کۆمپیوتەری سلێمانی کە هەردووکیان دامەزراوەی پەروەردەیی فێرکاری قەیوان گروپن و فستیڤاڵەکە بە سپۆنسەری قەیوان گروپ بەڕەواچێت. لەم فستیڤاڵەدا 28 زان کۆپەیمانگای ناوخۆی و نێودەوڵەتی بەشدارن کە بە شانازی وەڵین یەکەمین فستیڤاڵی نێودەوڵەتیە کە تایبەت بێ بە فێرخوازانی وڵاتانی وەکو مالیزیا و یابان و لوبنان و ئوردن بەشداریان کردو لەم فستیڤاڵە. فستیڤاڵەکە بۆ مای دوو ڕۆژ بەردەوامە بێت. ئەمڕۆ دەستپێکی فستیڤاڵە کاژمێر سەعادە مەراسیمیکردنەوەی فستیڤاڵەکە بێت کە تیایدا دواوە دەسەکرێت بە بینینی پرۆژە لەلایەن بەشداربوان و لەلایەن میوانانەوە. بە درێژایی هەردوو ڕۆژەکە چەند چالاکیەکی جۆراوجۆر هەن، وەکو ئەنجامدانی چەند شانۆگەریەک و ئەنجامدانی کۆنسێرتێکی گۆرانی و میوزیک لەلایەن کۆمەڵە گەنجی و فێرخوازەوە. و لە هەمان کاتدا کۆمەڵە سیمیناری زانستیمان ڕەخستووە بۆ کۆمەڵە پرۆفیسۆر کە لە وڵاتانی یابان و مالیزیا و تاوکی دواتاتون. ڕۆژی یەکشەمە سەعات چوار کۆتایی بە فستیڤاڵەکە دێ و فستیڤاڵەکە بۆ مای دوو ڕۆژ بەردەوامە بێت. مامەسا، کار و پرۆژەی فێرخوازان چییە بێت؟ کاری پرۆژەی فێرخوازان هەمە جۆرە، بەتابەتە لە بواری ئایتی و کۆمپیوتەر ساینس. پرۆژەکان پرۆژەی بەرنامەن، بەرنامەی کۆمپیوتەرین، وێبسایتن، هەندێک پرۆژەی هاردوێری تێدا وەکو ڕۆبۆتیک و سێنسەر ئەپلیکەیشن و هەتا وەکو دوایی. زۆر سوپاس. سوپاس بۆ مامۆسا ڕێبوار. بەڵێ لارە، ئەمە سەرەتای دەستپێکی فستیڤاڵەکەی کە بڕیارە کاتژمێردا دەست پێ بکات، وەکو مامۆسا ڕێبواریش ئاماژەی پێکرد. ئەمڕۆ لێرە چالاکی فێرخوازان و هەروەها چەندین سیمیناری زانستی ئەنجام دەدرێت. من دەگەڕێمەوە لە ئێوە. بەڵێ، سوپاس بۆ پێشنیارمان شێنێ عوسمان کە ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بوو.